بيرتانا ماويك بيش استا بسي پرستارك بوكردن كلا روشالاتي كردستان بو گوراني بو نخوشاكاني اوت بدنگي كي زور زور خوش انجا ام جارا پزيش كيك لشاري بوردو فرنسا لجوري نشترگري لقل پيداني صر كردن با نخوشاكان گوراني شان بو دالت ام پزيش كي خانميكا وكو دابينن خان مكان ناوي ئایچان ندویە پزیشکێکی نەشتەرگەریە بۆ ئارامکردنەوەی نەخۆشەکانی پێش نەشتەرگەری گۆرانیان بۆ دەڵێت و بە پێی بیروبۆچوونی ئەم خانمە پێی وایە ئەو کارە لایەنی دەرونی نەخۆشەکان باشتر دەکات ئەو پزیشکە دەڵێت گۆرانی گوتن چارەسەرە و نەخۆشەکان و تەنانەت پزیشکانی نێوژووری نەشتەرگەریەکەش زیاتر ئارام دەبنەوە و تەنانەت خەویشتیان لێدەکەوێت لە کاتی پێدانی سر کردن به نخوشکانی گورانیان بودلت و دکات که گورانی وطنکا خاویم کاتوا لگل اوش دا پیجوی که درمانی سر کردن که کارب کات رنگ درمان ام گورانی وطنو که درمان کارب کات با نخوشکانی با گوته ام پزیش کدن خوشا کاته که نخوشکانی با گورانی خاویان لدکوید برای که کمتر لما دی سر کردنیان پیدا درید Some people need just to play the game.